دیار کوڕی مەریوانی شەریکی بابم ئەو ماوەیە زۆر خۆی لە من نزیک دەکردەوە. لە هەفتەیەک دوو جار دەهات بە شوێنم پیاسەمان دەکرد. ئەمن پێم دەگۆت بۆ تۆش نوێژ ناکەیت و لە کۆتاییدا تەنها خواپەرستیمان بە کەڵک دێت. دەیگوت تەواوە بەڵام با دڵم نەرم بێت دێمەوە سەر ڕێگا ڕاستەکە. منیش باوەڕم بەوە بوو کە نابێ بە زۆری خواپەرستی بە کەسی بەرامبەرت بکەیت. خۆی پێویستە قەناعەتی لا دروست بێت. دیار لە هەفتەی یەکەمدا قسەی زۆر جوانی دەکرد. دەیگوت من هاوڕێی خراپم هەبوو هەموویان بۆ پارە لەگەڵم بوون بۆیە پێم باشە لەگەڵ تۆ ببم بە هاوڕێ منیش هەمیشە ڕێگەی باشم پێشان دەدا ڕۆژێکیان دیار تەواو قسەکانی گۆڕا. بەسە کاکە بەسە مێشکت تێک مەدە. ڕۆمان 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 وەستە وەستە بۆ وا تووڕە ئەبی من ئەمەوێت تۆزێک ئاسوودە بژیت. کاکە ئەوە ئاسوودەیی نییە دیار. ئەوەی تو باس دەکەی دژی خوایە. یانی ئەگەر تۆ تۆزێک بگەڕێیت تۆزێک خۆشی ببینی ئەمە دژی خوایە؟ بەڵێ دژی خوایە ئەوە کا ئاسوودەییە؟ ئەی ئەو هەموو سەرەت و سامانەتان بۆ چییە؟ ناتوانی یەک تۆز بگەڕێی لەو شارە. دیار سەروەت و سامان دەتوانی لە شتی باش بەکاری بینی نەک لەو شتە قۆڕانە. ڕۆمان گوێ لە من بگرە. من ئەمەوێ تۆ چاوت بکرێتەوە دنیا ببینی شتی جوان ببینی. دیار ئەو شتانەی ئەتوو باسی دەکەی بەدڕەوشتیە تێدەگەی؟ ئەوە من ڕۆیشتم. ڕۆمان. بەسە. کاک شێرزاد چۆنی؟ پلانەکەم جێبەجێ کرد بەڵام زۆر کەلە ڕەقە وردە وردە مێشکی ئەشۆمەوە بەس پەلەم لێ مەکە تۆزێک زوو هەڵەچێ پێویستە یەک تۆز کاتم بەرێ. دیار وازی لێ نەدەهێنام، دەچوومە هەر شوێنێک دەهاتە ئەوێ جگە لە مزگەوت نەبێ. ڕۆژێکیان شەیتان زاڵ بوو بەسەرم جگەرەیەکی دامێ. ڕۆژە ڕەشەکانی ژیانم دەستی پێکرد. کورە ئەو شتە خەراپە چیە دەکێشی ئەتوو؟ کورە گەروم وێران بوو. هیچ نییە ئەوە جگەرەیە ئێستا مێشکت ئارامە بێتەوە. کوڕە ئارامی چ؟ منیش سەرەتا کێشام وابوو بەڵام تۆزێکی تر مێشکت ئارامە بێتەوە. کوڕە گەروم وێران بوو. ئەو شتە چیە دەخۆی؟ ئەوە بۆ گەرو باشە زۆر باشە دوای جگەرە ئەوە ئەوە بخۆ زۆر بەتامە. کورە بینە کورە بینە گەروم وێران بوو بینە. نا نا ئەوە دوانت خوارد جارێ بەسە. ئێستا بزانە گەروت باشە بێتەوە. کورە کاک خۆم ئەو جغارە چ دەخۆیت کورە نازانی خراپە جغارە. سەرەتا وایە وا بەڵام وردە وردە فێر ئەبی مێشکت هەمووی ئارامە بێتەوە. کورە هەزار نەخۆشی هەیە لە جغارەیلا دروست دەبی سەرەتان لە جغارەی دروست دەبی نازانی ئەو شتە چ خراپە. ڕۆمان گوێ بگرە تۆ ئێستا تۆزە تەنگە نەفەس بی بەس بەخوا باشە بی ئێستا بزان چەنێ جۆ خۆش ئارامە بی بەس سەیکە.